ئەمە برادەرانە کە سەفەرەکەن کاکە خواتان لەگەڵ بە سەلامەتیەکەن ان شاء الله. وەڵایی ئێمە وا بەجێمان هێشت ئێمە خۆشیمان تیا نەدی بەس هیوادارین ئەو گەنجانەی کە لێرە ئەمێنێ حکومەت کارێکی وا بکا بە خۆیان بچێتەوانێ خۆشی بەم گەنجانەی ئێرە دایم کە ئەم خەڵکە گوناحە. هەرچی قسەیەک بڵێم هیچم پێ ناوترێ ئەمانە حکومەتێکی گەندەڵە. ئەم وتانە بێزاریی ئەو گەنجانە بوون کە ماوەیەک پێش ئێستا هەرێمی کوردستانیان بەرەو وڵاتانی ئەوروپا بەجێهێشت، بەڵام مەرگ رێگەی نەدا بەو بەهەشتە بگەن کە لە خەیاڵی خۆیاندا وێنەیان بۆ کێشابوو، بەڵکو لە نێو بارهەڵگرێکدا و لە سنوورەکانی نێوان سڕبیا و نەمسا گیانیان لەدەستدا. شوان و سەردەشت و سەعید و عەبدولخالق ئەو چوار گەنجە بوون کە پاش زیاتر لە 20 ڕۆژ تەرمەکانیان هێنرانەوە کوردستان و لە گۆڕستانێکی شاری سلێمانی بە تەنیشتی یەکترییەوە بە خاک سپێردران. دوای خنکانی 71 کەس لە نێو بارهەڵگرێکدا، بەشێک لە میدیاکانی جیهان باسیان لەوە کرد کە ئەو کەسانە بازرگانی بە ئەندامەکانی لەشیانەوە کراوە، بەڵام یەکێک لە کەسوکاری ئەم چوار گەنجە زانیاریی نوێ لەسەر چۆنێتی گیانلەدەستدانی ئەو 71 کەسە بۆ NRT ئاشکرا دەکات. بەپێی راپۆرتەکانی پۆلیس و دەزگا پزیشکیەکانی نەمسا کە لەگەڵ تەرمەکاندا داوێتی بە کەسوکارەکانیان، هیچ جۆرە بازرگانییەک بە ئەندامانی جەستەی کۆچبەرەکانی نێو بارهەڵگرەکەوە نەکراوە، بەڵکو دوای کەمتر لە کاژمێرێک سەرجەمیان لەناو بارهەڵگرەکەدا خنکاون، چونکە بەپێی راپۆرتەکانی پۆلیسی نەمسا پلەی گەرمی ناو بارهەڵگرەکە بۆ نزیکەی 60 پلە بەرزبۆتەوە. تەقریری طبی ئەوێم پێیە ئێستا وە ناو سارەکەما ئێستا نیشانتان ئەیەم هەمووی هیچ شتی وانیە بەڵێ پۆلیسی ئەوێ ئیشی لەسەر کردووە بە حوکمی ئەوەی وڵاتی ئەوروپا هەمووی گلەی لە نەمسا کرد. ئافرەتێکی تیایە حامیلەیە ماسکی دوو مانگە کوردە کوردی کوبانێیە هەر ماڵێک ئەی عارەبی تیایە بە خاو خێزان نۆ سەر خێزان نۆی تیایە من ئەمانەم بۆ خۆم هەمووی بینیوە ڕەسمەکانیشم بینیوە. ئەم چوار گەنجە دانیشتووی یەک گەڕەکی شاری سلێمانین و هاوڕێی یەکتری بوون، کە سەردەشت محەمەد و شوان جەمال خاوەنی بڕوانامە بوون و خوێندنیان تەواو کردبوو، هەرێکە لە سەعید و عەبدولخالقیش پیشەیان کاسب بووە، کە بەوتەی کەسوکارەکانیان لە تاو بێکاری و بێزاری سەری خۆیان بەرەو وڵاتانی ئەوروپا هەڵگرتووە. کوڕە ماممە کەسێکی نزیکیشمەوە هەر دایم بەیەکیشەوەین تەلەبەی تەخەڕوجی کردووە بڵێن مەکتەبی تەواو کردووە تەقریبەن دوو ساڵە مەکتەب تەواو بووە ئەو داماوە هەر لە ماڵەوەیە هیچ معاشێکی نییە لەوە پێش کرێکار بووە بە کرێکاری مەکتەبی تەواو کردووە. لە ئێستادا جگە لە تەرمی ئەم چوار گەنجە لە نەمسا تەرمی شانزە گەنجی تری هەرێمی کوردستان کە لە ناو هەمان بارهەڵگردا گیانیان لەدەست دابوو ئامادە کراون بۆ ئەوەی ڕادەستی کەسوکارەکانیان بکرێنەوە، بەڵام حکوومەتی نەمسا دوای پشکنینی کەسوکارەکەی و دڵنیابوون لە خاوەنی تەرمەکان دواتر دەیداتەوە بە کەسوکاریان. ئاوات مەحموود، NRT، سلێمانی.